Otkud ću i bjeta sebi? Masti, gošće, nam zeli masti. Baš kutvoj. Ovo malo pjerne tu ih mjene rogu, ne meni to. Je kakve će, nam zeli masti, kam brdovo. Mana, ne brdjali, ja oši, ne, a ta nam zela kada vike. Doktor, ali to zanjeva, na nazor koji se ja. ژیانی چی ساده اوکات هیچ من پتی تکنولوژیا لمل من نعلابو چی رو ککانی ژیان ساده ترو کار هنریکان ساده تر بلام ژیانو بینین صدهن جار لیستا بچشتر بو هندگ جار بی لوا کموا بله او ارکی ایمه که باز لو سادهی ژیان بکیم با نوی چی آلوده بو بطور کمالایت یکانو بیرم خینوا که دیان هنرمندی کمال آسا لرین واندنوا ببیل خوبایی بون چی رو ککانی جیانیان لرین خاکتیویو پیش کشه کرد. کاتی خوی که من ام هنرمندم ناسی موکانی سر و ریشی هیچ من هشتا سپی نبو بو. لراسیا ام پیاو سر و ریش سپی ام رو لچایی منا لکرگنجکی جاران بوی قارتره. برحال کردوتنی هنرمند کمال علی ام قجور ریشی لبره تاو سپینه کردو بلکو بشی که گوری جیانی خوی و هاو سرکی بریتی بو لکارو چالاشی هنری بوی بخوشحالی و ام جاره بو میوانی پروگرامی تایمو و کمیشه بپرسیاری ایو کن دسمان بکرد بله من زور سپاسی ایو اکم سر تا گرب گرینو بو میجوی خو من اتوانم بلم ایما خلچی قراخین دیگ لقرار که نایی درویانه بلام وکو باوکم خوشم لشهر سلیمانی لدائیگ بوین باوکم لسرشقام لدائیگ بو منیش سال 1969 لگرچی ملکانی لدائیگ بوم هر وگ همو منالگ چومه تبرخویندن سال 1975 لپولی یکی سرطایی بومو پاشان متوسم ل ازادی تواو کرد و پاشان با پیمانگه هنر جوانکان سال 1985 بو 86 چوم پیمانگه و 80 بو 90 پیمانگه هم تواو کرد کاتی که پیمانگه هم تواو کرد تر هر وکو همو کسی ابواب چوینای با سربازی مانگ سربازیم کرد و اوش شری چویتی بسرا هاتو هاتی نو مالو ایتر انتفاضه هات وای کرد بو بسالی نوسه خزانم پیکه نه لگل شیلان عبدالله که اوی شهر یکی که لکچانی سلیمانیو مالیان لطوی ملیک بو هر لطوی ملیکیش لدائیگ بو دوی اوش دو منالمان بو بیباکو بارین بیباک که یکم منالا اتوانم بلم استا 25 ساله بارینیش 14 ساله پاشان هر وکو مرو وکانی تر امرو وانی که جیان بره کن جیانی که سخت و جیانی که خوش من بره کردو تا ام دقیقی که لگل تو دانشتوم هیناو ما اتوانم هندیک باسی باو کشم کم بوی خلق زیادتر باو کم بناسه من باو کم یکی که لو کس زیرکانی که لشهر سلیمانیا دوری چی زور باشی هبو ایچی هبو لوانی که تا ششی بدیتایی خوانو بلام چون بلی شعری نوسی و هنی جار چکا بو صفتی ملاو لدیکانی قراخا ملایتی کردو همان لهمان کاتشا یکی بولا پولیسکانی اوکاتا که پولیسی پیانو پولیسی برق یکی بولانی که با اوینه لگل دیگ بو دیگ قصه کرد با کردی با کردیه چه بوله و کسانی که زور زیرک بو با اوکاتی خوید همو کس کبلی ملا علی لقراخ ایناسن زور باشه هاوره کاته استپیمان بله لشو دستان بیکرد من کاته که پیجوی پچم پیمانگا لسیم توسه بوم زورم حز لموسیقا بو اوی قد بیرم لو ناکرد و روژه لروژان پچم سرشانو هیوایت مو بو روژه لروژان من موسیقالیر بم یا گورانی بلم بو صفتی که لم توسه دو کسم لگل عبو زور رفیقم بون ایچان لوانه کاروان عثمان ایچان لوانه کوریک بونای آسو و پیانو آسو و معمله بردوام گورانی منو بیکو
بەڵام وار ڕێکە و ئەوان فێری مۆسخا و گۆرانی بوون من ڕێ نەکەوتم لە هەمان کاتا برادەریی کەم هەبوو چووە پەیمانگای هونەرە جوانەکان ئەو کاتە مەشەدێکی کردبوو ڕسمێکی پیشانام زۆر عجابم بۆ ئەو ڕسمە هەبوو هەرچەندە من پێش ئەوەش چی شانۆگەری چی ئەرزە کراوە لە سلێمانیا من ئامادە باشیم هەبوو لەو شانۆیانە ئەوانەی تیپی کۆمەڵ تیپی پێشڕەو یەکێک لەو عجابانەی کە من بوومی تیپی پێشڕەو بۆیە هەرکە چوومە پەیمانگا یەکسەر بڕیار ما چۆن بگەمە ئەم تیپە بۆی پەرە بەخۆم بم بۆی وا بکەم شوێنێکە بێ کە خۆمی تیا دەرخەم چکە ئینسان لەو کاتانە ئەبێ شوێنێکە بێ کە خۆی تیا دەرخات چوم گەڕام بزانم ئەم شوێنی ئەم تیپی پێشڕەوە لەکوێیە وتیان مامۆسا عوسمان چێوار لەگەڵ سیروان جەمالا دارتاشی یەکەن لە سابونکەران هەستام چوم بۆ لایەن سڵاوم کرد و پیان فەرموو مناڵ بووم تەقریبەن 19 ساڵ بوو 18 ساڵە بووم وتم ئەمەوێ بێمە تیپەکەتان وتی ئەی تۆ چی ئەزانی هیچتم هیچ نازانم لە پەیمانگای هونەرە جوانەکانم تا ئێستا هیچ ئیشێکیشم نەکردووە ئەو کادۆک ویستان نەبوو هەرچی هەڵسێ یەکسەر لە تیپێکاوەری گرن بێم ناقەشە نە ئەو کاتە ئەیان پاڵاوتی ئاوا ئەیان گوشیت ئینجا وەریانە گرتی بزانن لە هەموو ڕێکەوە یان گوشیت هەتا ئەوەی ئینجا پەسەندیانە کردی بەڵام کە عوسمان مامۆسا عوسمان چێوار سەیری کردم یەکسەر وتی سیروان تی وەریگرە تی ئاخر نە تی من پێ دەڵێم وەریگرە مادەم ئەم کوڕە بە پێ خۆی هاتووە بەو مناڵیە هاتووە ئێوێ پەرە بە هونەرەکەی بە وەریگرە وەلو من ئەو کاتە نەمەزانی هونەر چێت چکە ئەوەی کە چێتە ئەو بوارەوە لەو کاتە تەنها ئێوێ خۆی دەرخا بۆ خۆ دەرخست نەچێت چۆن خۆی دەرخا چۆن پیچێتە پێشەوە بەڵام دوای بۆی دەرەکەوێکە ئەمە هونەر خۆ دەرخستن نییە هونەر مەسئولیاتە توانم بڵێم یەکەم ئیش کە کردم ئەوە بوو یەکسەر لەوێ مامۆسا عوسمان پێیوتم وتی بڕۆ ئێستا ئیشێکمان هەیە لە تیپ بڕۆ با دەور ببینە ئیشێکی مناڵان بوو بە ناوی کوڕەدارینەوە ئەو کاتە کارزان مناڵ بوو کاروانی عوسمان چێوار بێکێ بوو لە مناڵەکان بەس من تۆزێ لەوان گەورەتر بووم ئەوە یەک دەستپێکی ئیشم بوو دوای ئەوە هەر لەو ساڵەیە ئەوم تەواو کرد مامۆسا مۆفەق ئیشێکی هەبوو بە ناوی مرۆڤی بۆشەوە هەر لەو ساڵە لەگەڵ ئەوە ئیشم کرد جگە لەوەی لە ناو پەیمانگاشە لەگەڵ کاک ئەرسەلان دەروێشە کە ئەتروحەی هەبوو ئۆدی پاشا ئەو ئیشەمان کرد ئیتر من بەردەوام لەو ساڵەوە باوەڕ ناکەم بێ ئیش نەوەستاوم هیچ ساڵێ ئیتر بەردەوام ئیشی شانۆییمانە کرد لەو ئیشانەی تیپی پێشڕەو هەموویان بەشدار بووم دوای ئەوەی کە ئیتر کەحسێن بانگی کردم ڕۆژەی وتی حەزەکەم درامایەکم هەیە خۆت و خێزانەکەت دەور ببینن تم زۆر باشە چوومە بواری دراماوە ئەوە بوو کۆمەڵێ درامامان کرد لەو پێچێ حەوت بوو هەشت بوو درامما کردمان لەگەڵ کەحسێنە و لە ناوبەناو بە دراماکانیشا کۆمەڵێ شانۆییمان کرد یەکێک لەوانە هارون بوو کە سەرکەوتنێکی زۆر باشی بەدەستێنا و شانۆییە لە زۆربەی شار و شارۆچکەکانی ئێرە نمایشمان کرد من خۆرنەوازان بۆ من زۆر جێی دڵخۆشی بوو لەبەر ئەوەی خۆرنەوازان یەکەم ئیش بوو یەکەم ئیشێکیش بوو کە بتوانێ بە سی هەڵقە دابەزێ لەبەرەوە یەکێک لەو ئیشە جوانانەی کە خۆم زۆر مەعجیبی بیم خۆرنەوازانە وەلەو من لە ڕەشەی پۆلیسا زیاتر بە چالاک دەرکەوتم بەڵام ئەو کارەی خۆرنەوازان لای خۆم بە زیاتر خۆشە تایبەت یانی مێردی خۆیەتی و نامەیەکی تایبەتی بۆ ناردووە بەڵکم لێژ نییە ناوێ و نێڵێ مەبزانی چەنە بازی مردوو مرێ دەی بەرحاڵ با نامەکە بخوێنینەوە ماندوو نەبی ئەزموونەکان زۆرن ئایا ئامانجی گەورەی ئەم ئەزموونانە چی بوو؟ وەکو پێموتی هەموو مرۆڤێک کە سەرەتا دەزەکا بە کارێک یا کە لەدایکگە بێت خولیایەکی هەیە ئەو خولیایە ڕایە کێشێ بۆ خۆی ئیتر هەرێک و هەیە وەرزشە هەیە ڕسم کە ڕسمەکە هەیە سینەماکارە هەیە مۆسیقیە منیش کە ئەو خولیایە ڕای کێشام بیرم لە هیچ شتێک ناکردەوە تەنها بیرم لەوا کردەوە لە سەرەتایە دەرکەوم چۆن دەرکەوم چۆن کار بکەم چکە ڕاستەکەی لە بیدایەتە تۆ زۆر ناچیتە قوڵ نابیتەوە لە هونەر
بلام کدوای اچیتا ناو هنر و سیرکی ام هنرا او نیه کتو بس بو درکوتن بیا بو چن مادی ماده یک بیکا استفاده لیبکی ولو اگر هنر بو جنه او ایشی زور باشه هر چنه منی تایسانه جیانو هیچ سودیکم لیور نگرتوا لبر او بریار ما اتر من هج ایشب کم جنه ما اویکا چیم دسکه و چیم دزنکه بریار ما ایش بکم که بو اوی هنر پیش خم اما او کاتانی که من بیرم کرده او کاتانه نه که ایش مکر بوی درکوم یا ایش مکر بوی حب ظهور یکم هبه بلام پاشان او کارانی که کردم خوشبختانه چو ناو خلکوا او بو من هموشته که بو من همو سرمایه که نزیکی 35 سال ازمون بو هنرمندیک که هشتا گنج دبین ری بدلنیایی و پردبه لفیربونو هندیک جایر پشیمانی. بوی لهنرمند کمال علیمان پرسی اگر بدبینو بردم او 35 سالی کارو جیان چه آموشگاری که خوتکی؟ اگر بگرمو بو چند سال یکم شد اواکم که زور خوینمو چکا من یکی بوملوانی رنگ زورم نخوین بیتو بوی هم نبونی اوی که بتوانی کتیبی بکری هم لبر اوی که او کتابانه نبوده. اگر بگریم و رنگی برداوم ورزشی چی باش کم برداوم خم آماده کم با اکتری که رنگ او زمانی ایم اگر لشونی غراب کرده گالتان پیاب کردی تا بیام تا او شد بو بر راه که. او زمان اگر بگریم و زورش ته بخوام اتمو. زور باشه هاوره. وک هاوره اینی دی توش ابین و بردم اولی کالری. کاشه لسد سالی اینده یا کار لسر از مونکانی کارو جانی ایوب که اتوه چی با لیکول را بلی؟ پیلم لیکول ری برس تکایا با بیرحمانه لکار کمان مروانه ایم ملتی چین زور بسادهی جیاوین کارکان من زور ساده بوا اوی لبردست مانه بوا تنها اونگ من توانی و بیکیم اگر وکو ولاتان اگر وکو شوانانی تر ایمش با جرفانی چی پرو با دلی چی خوشو با بیتر سولرز و بچونه سرشانو کاری چی زور جوان مانه کرد کاری که مانه کرد زور لوی استاد جوان تره کار لیکم لیکو لی روی بز برس پیش اوی چی تسر من میجوی ایمه بخونه رو بزانه میجو من چند تالا اینجا بریار لسر ایمه با بله بو همو ساده یو پربون لچه جو بینین بو همو من و هموان سرسامی او ازمونانه بوین بلان بابزانین او سرسامن بکام هنرمند من همیشه که پیش پیمانگای هنر جوانه کن که او کاته هیچ نمزانی شانو چیه بردوام او که اوتم اچون باش سیری شانو کنی تیپکانی سلیمانی یکی گلوانه که زور معجیبی بو من شمالی عبرش بو لگل خیزانه کی همیشه مود توبلی روزگ منیش. آوا خزانه که من بیو بیا کوب چین سرشانو. یعنی تامز رو بون با او روزا. زور سپاس با خواو. با همو هاوریانم که او روزا هات دی خزانم پیک ناو. توانیم وای لیب کم که بیت ناو کاری هنریو به ایک شو چنان ایش بکن. پیویز ببیر که نو نرکا. تو کوری هم آمانی؟ هم علی یه وابسته که هر دوری جانی من، او سوزیده ای کشته نیه بیروشی تو. اه دکاتا پیز بیبی کرد نه نکه. آن شب خم علی چین ما را به ادیشوانی جرآن و دانشی دهکیشون بی خوش. برس کمال. خانه آن بره ای و خوانی دو کوری گنجن. اتوانی پیمان بله لطشته کی جانه ترسی که زفر به جانی کرکاند ببات. همیشه من لواترسم کمال کس هی که بی لوا کنو دائما خویان کوژن یعنی همو ایشګه کم همو شتګه کم لپیناوی اوی روزل روزان بیر نکاته ولوی ک ام جیانه وای لیکلو خوې کوژه ام ادم سری خو می بودانم بس لبروی روزل روزان بیر لو نکاته و ک بیل مردن نکاته و بیل خو کوشتن نکاته عدنان او چادر بینه بس هرګه حجی دا پوشین بلنسی بریاری باوکته
کاو سفرک یکا خو مزانم چون بر یارا کان یشه عاشا تو دی سویچ کله شو دورانی دای پوشن چونی دا پوشن دای پوشن واکا حاجی سفرک یکا اوان کوریتو خاتو شیلانن دلنیاین خاونی پرورده کی جوانو ژیانیان خوشه به یوای تمندریجی استاکمه باسی کاری نوسین من بابکا بله من ماموسای روزم زوربه کارکانم که لباقچه اوکو اپریتو هنه جار شعری منالان نالم شعیرم بلام شعری منالان انوسم بو لبروی خوم لناو منالکانم ازانم چه چون بنوسم کسی که آگای لمنال نبی آگای لو نبی که منالک نخوانواره رنگ نتوانه او جملانی بوی نوسه او زور ساده بی او تنها او ماموسای زیادر تی اگا که چی بوی نوسه بوی زور بی کارکانم همو ساله فستیوال مانه خوب نوسی ما چوک شعرو چوک اوپرید که بو تقریبا و من 16 ساله لا ماموسای روزم لدروی باغچش سردمانیک سید مانکر که دقی کردی زور کما براستی دقی بیانی داجیری کرده بوین دقی که هیچ لگل منانا گونجه بزور ابی خومی لگل آبو گونجه نم که ایما ملتی چین او همو نهامتی او همو معانات منه ای بو خومن نخین سر کاغذو خومن بیکین بو چاور ری بین دقی بیانی بشبهینین با دقی چی خومن بویا بریار من نه خومن شد بنوسین برادر اکمه کاغ نهروی ناوه کوری چی زور باشا ایش یکل اکتر باشا کانی سلیمانیش دست من نای قلبو چن ازمون یک من نوسی یک یکلوانه ایش یک من نوسی با شقام لدربانی خان نمایش من کرد یک چیش من کاری چی من نوسی بنای پلانی پیرکان که کاری چی زور جوان بو اتوانم بلم یک چی بولو کارانی که من شانازی پیوکمو با اعترافی خلچیش که اعنوت اگر خوتا ناوی خوتا ننوسی های رنگا بیانو تا اما اخوچی چنو سری چی جیانیا استش بردوامین لکار کردنا دقی چی کمان هیا تقریبا سی چاره چی من تواو کردو لکو تاییین سپاس هاوره به هیوای ازمونی گورت روزوانتر لداتو دوائین قصد با خاک تیوی اتوانم بلم خاک تیوی یک چکر لو دزگیانی که ایمه ناسان بخلق او کو دراماکانی که حسین سرطا لیو پخشه کرام و هم اتوانم حقیش بم بخون بلیم خاک تیویش به ایمه ناسره که واته هر دکمان حق اکمان بسر یک و هیا که یکتری من خوش بیویل بروی هم او ایمه بخلق ناسان و ایمش دزگاه که ایمه بخلق ناسان